لە تەوەری یەکەمی بەرنامەی بانی باش کوردستاندا باس لەو قەیرانانە دەکەین کە بوونیان هەیە و ئەمانەش تا چەند کاریگەری لەسەر دەروونی تاک لەسەر سایکۆلۆژیای تاک هەیە. بێگومان من گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەم کە چێنەر سیروان چارەسەرکاری دەروونی بەشێکی ڕاستەوخۆ لە کەرکووکەوە لەگەڵمانە وردەکاری زیاتری ئەم بابەتە و کاریگەرییەکان و هەروەها ئەنجامدانی تاک بۆ چ کارێک بۆی کەمتر کاریگەری لەسەر دەروونی تاکەکە هەبێت. سڵاو لێبێ و بەیانیت باش. سوپاس بۆی لە تەوەرەکەی بەرنامەی بانی باش کوردستاندا لەگەڵ ئێمەدا بەشداری. ئێمە باس لە هەبوونی قەیرانەکان دەکەین بەڵام کاریگەریان لەسەر دەروونی تاک. من ئەمەوێ بزانم ئەو قەیرانانەی کە بوونیان هەیە تا چەند کاریگەری لەسەر سایکۆلۆژیای تاک یاخود دەروونی تاک هەیە؟ بەیانی باش بەیانی باش کوردستان سپاس بۆ ئەم دەرفەتە تەوان ئەگەر سەرەتا بۆ دەست پێ بکەین کەوا باسێک لە قەیرانکان بکەین بە شێوەیەکی گشتی قەیران بریتییە لە حاڵەتێکی ناجێگیر یاخود لە ناکاو کە تێیدا ئەگەری بوونی مەترسی یاخود ناڕوونی لە ئایندە جا لە قەیرانکە لە هەچ بوارێکا بێت لەو بوارەیە ناڕوونی و نادڵنیایی هەبێت لە بابەتەکەی کە ئەبێتە هۆی دروستبوونی بارێکی ناسەقامگیر لە دەروونی تاکەکانە یاخود لە لای تاکەکە بۆ ئایندەی، جا ئەگەر ئەم قەیرانانە لە ڕووی سیاسی بێت، لە ڕووی ئابووری بێت، لە ڕووی تەندروستی بێت، یاخود لە هەچ بابەتێکی تر لەو بابەتانە بێت کەوا پەیوەستە بە قەیرانەکەوە وەکو قەیران و ئەم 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 ناهاوسەنگیەی کەوا دروست دەبێت لە نەتیجەی ئەم قەیرانانەشە ڕاستەوخۆ کاریگەری لەسەر لایەنی دەروونی هەڵسوکەوت و ڕەفتار و هەست و سۆزی تاکەکان هەیە و لێرەوە ئێمە ئەڵێین کەوا پەیوەندی هەیە بەوە بە کاریگەری جێ هێڵێ لەسەر لایەنی دەروونی و بێگومان قەیرانەکان جۆراوجۆرن و کاریگەریەکانیشان بە پێی جۆری قەیرانەکە ئەگۆڕێت و دیارترین لەو قەیرانانەی کە لە بەداخەوە لە کۆمەڵگای ئێمەیە قەیرانەکان هەمەچەشنن و زۆرن و دووبارابنەوە و هەندێکیان بەردەوامیان هەیە بە دیارترین نمونیان وەکەوەی سەرەتا بەڕێزت لە لە سەرەتای بەرنمەکەی ئاماژەت پێدا کە قەیرانی داراییە کە خۆی لە نەتیجەیە قەیرانێکی سیاسیشە بۆتە هۆی دروستبوونی ئەم قەیرانە داراییە ئەمەش کاریگەری ڕاستەوخۆی لەسەر بژێوی خەڵک و ژیانی خەڵک و پەیوەندیەکانی خەڵک هەیە ڕاستەوخۆ. بەڵێ کەواتە هەر لەسەر پەیوەندیەکان کە تۆ ئاماژە پێکرد کاک چێنار دەکرێت بڵێن لە خێزانێکدا هەمیشە باز لەو گرفتە دەکرێت دایکەکە بێت یاخود باوکەکە بێ ئاماژە بەوە دەکات مووچەم وەرنەگرت یاخود ئەم مانگەش مووچەکەم دواکەوت گرفتی داراییم هەیە بڕی مادی یاخود پارەم پێنەما ئەمانە تا چەند کاریگەری لەسەر ئەو پەیوەندەی تاکەش دەکات لە هەمان کاتدا لە ڕووی دەروونی تاکەکەشەوە ئەمە زیاتر ڕوونکردنەوە لەسەر دەروونی تاکەکەش بیت وای لێ دەکات بگاتە حدێک دەروونێکی ڕووخاو بێت. بێگومان توێژینەوە هەیە و ڕیپۆرتی زۆری نێودەوڵەتیش هەیە لە دەستگا ستانداردە جیهانەکانی شەکەوە ڕاستەخۆ قەیرانەکان ئەگەری ئەوەی هەیە ببنە هۆکاری دروستبوونی تەند و چەڵەمەی دەرونی و نەخۆشی و گرفتی دەرونی بە دیارترین ئەو نەخۆشی و گرفتانەشتەوە لە نەتیجەی قەیرانەکان دروستە بن لەوانە نەخۆشی خەمۆکیە نەخۆشی شڵەژانی دەرونیە دڵەڕاوکێیە و هەندێک نەخۆشی و شڵەژانی تریش کەوا ڕەنگە سەر هەڵبدەن بە بۆنەیەوە و ئەم سەر هەڵدانانە لە چۆ ڕووەدا وەک وتم کاتێک کە بارودۆخێک ڕوو ئەدات نادڵنیایی هەبێت و ناجێگیری هەبێت بە نمونە ئەگەر باس تەرکیز بکەینە سەر قەیرانی دارایی کاتێک سەرچاوەی دارایی کەسەکە ناجێگیرە و ڕوون نییە ئایا چەند چەندە زامنی ئەوە کراوە کەوا پێویستیە دارایەکانی پڕک بکرێتەوە کە ئەمەش ڕاستەوخۆ ئەم ئەم پێویستە دارایانە پەیوەندی بە دابینکردنی خزمەت گوزارەکانی ژیانی ڕۆژانەوە هەیە هەر لە خواردن و خواردنەوە و شوێنی مانەوە و هەمووانی تریش هەتا ئەگاتە بابەتی خۆشگوزەرانی و ئەو چالاکیانەی کەوا دڵخۆشکەرن بۆ تاکەکان ئەمە وەکو تاکەکە کاتێک کە ئەم سەرچاوە مادییە لە ژێر هەڕەشەیایە یاخود جێگیر نییە لە ڕووی داهاتەوە، ئەمە واکە کەسەکە بیر بکاتەوە و حاڵەتێک لە دڵەڕاوکێ بۆ دروست بکاتەوە ئایا لەم ئایندەی داهاتوو لە داهاتووە پێویستەکان توان پڕ بکەمەوە ئەتوانم کرێی خانوەکەم بدەم ئەتوانم شیر بۆ مناڵەکەم بکڕم ئەتوانم بەنزین بۆ سیارەکەم بکڕم ئەمە هەمووی جۆرێک لە دروستکردنی جۆرێک لە دڵەڕاوکێیە بۆ کەسەکە. کە ڕەنگە سەربکێشێت بۆ بابەتی خەمۆکیش لە دواترە و تەبعەن ئەگەر زۆریش بەردەوام بێت و زۆریش بێ باڵپشتی و پێچارەسەر بمێنێتەوە حاڵەتی ئەم تاکە ئەمە وەکو تاکێک بە نمونە وەربگرین ڕەنگە وا لە کەسەکە بکات لە ئایندەیەکی دوورترا تەنانەت زیاتر بیر لە مردن کۆتایی هێنان بە ژیان و تەنانەت گەیشتنە ئەو ئاستێکەوە هەوڵی خۆکوشتن و ئەو ئەو حاڵەتانەش بدات و بە ڕوونیش ئێمە بینیومانە لە ساڵانی ڕابردووە و تا ئێستاش ڕێژەکانی خۆکوشتن، خۆئازاردان، کێشەی کۆمەڵایەتی نێو خێزانەکان بەردەوام لەگەڵ سەرەتای دروستبوونی قەیرانە دارایەکانە ڕوو لە زیادبوونە و ئەمانە هەمووی دەرهاویشتەی ئەم قەیرانانەن کەوا بە شێوەیەکی بەردەوام و بەردەوام لە کۆمەڵگای ئێمەیە بوونیان هەیە و بەردەوامن. بەڵێ کەواتە ئەو خۆکوشتنە کە تۆ ئاماژە پێ کرد تاکێ بگاتە ئەو بڕیارەی بگاتە ئەو حەدی کە بڕیار بدات خۆی لە ژیان بەتەواوەتی دوور بکات و یاخود بڕیاری خۆکوشتن بات دەکرێت بڵێن تەنها دەروونی تاکەکەیە فشاری دەوروبەریش لەسەری بەردەوام هەمان بابەت هەمان مەوزوع دووبارە دەکەنەوە گرفتی دارایی بێت سەرچاوێکی باشمان نییە ئەمانەش وا دەکات فشاری بکەنە سەر و بگاتە ئەو حەدەی بڕیار بدات. خاتون ئەمانە هۆکاری یارمەتیدەر بن ڕەنگە بۆ حاڵەتەکە بەڵام ئەوەی کە گرنگە ئەوەیە مانەوە لە بازنە داخراوەکەیە کە بریتییە لەو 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 حاڵەتە ناجێگیریە ناسەقامگیریە لە ڕووی دەروونی و لە ڕووی کۆمەڵایەتیشەوە بەڵام بەداخەوە ئەمەی تۆش ئەیڵێی هۆکارە هۆکارێکی یارمەتیدەری بەهێزە بۆی کەسەکان دەرەچەیەک نەدۆزنەوە تاوەکو کێشە و گرفتەکانی خۆیان دڵەڕاوکێکەی خۆیان خەمۆکی خۆیان تایە چارەسەر بکەن و دووبارە ڕزگاریان بێت لەم لەم گرفتە دەرونیانە چونکە بەڕاستی ئەمانە وەکو گرفت پێویستیان بە هاوکاری و پێویستیان بە چارەسەرکردن هەیە و کێشەیەکی گەورە لەوەیە ئەگەر گرفتێکی لە بەتایبەتی لە حاڵەتە دەرونیەکانە ئەگەر گرفتێکی دەروونی یاخود نەخۆشیەکی دەروونی چارەسەر نەکرێت ئەمە حاڵەتەکە بەرەو قورستر ئەڕوات و کێشەکان قوڵتر ئەبنەوە و تاوەکو کات لە خزمەتی قەزەکەیان نییە بە تایبەتی لە حاڵەتە دەروونیەکانە چەندێک کات تێپەڕ بێت ئەوەندە چارەسەرکردن ئەوەندە گەیاندنی هاوکاری قورستر ئەبێ بەو تاکانی کەوا لە گرفتی دەرونیان و بەداخیشەوە ڕۆژانە وەک وتم ئەم قەیرانانە کەوا بەردەوام و بەردەوام دووبارابنەوە ئەمە بۆ خۆی دووبارە هۆکارێکی زیندووی زەقە کە بەردەوام کەسەکە ئەیبینێ کە جۆرێک لە بێهیوایی دروست دەکا. بە نموونە ئێمە لە ماوەی چەند مانگی ڕابردووە بینیمان بە لێشاو خەڵک دووبارە خۆی دا لە بەحری ئیجە و ڕووی لە ئەوروپا کرد. هۆکاری سەرەکی دوای چەندین تێڕوانین و سەرنجدان هۆکاری سەرەکی لەو بە لێشاو بڕیاردانی کۆمەڵانی خەڵک بریتی بوو لە خاڵی بێهیوایی لە چارەسەرکردنی قەیرانەکە نەک خودی حاڵەتی یاخود بارودۆخی دارایی کەسەکە چونکە کۆمەڵە خەڵکمان بینی لە شاشەکانەوە کە باری داراییشیان زۆر باش بوو بەڵام لە نەتیجەی بێهیوابوونیان و لە نەتیجەی بێهیوابوونیان لە چارەسەر و دەربازبوون لەو قەیرانانی کەوا هەیە و بە دیارترینیشان قەیرانی ئابووری و قەیرانی سیاسی ڕوویان لە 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 سنوورەکانی وڵاتانی ئەوروپا کرد و بە لە سەرما و لە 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 ئاوە ئەمانەوە و بەرگەی ئەو ئەو نەهامەتیەشیان ئەگرت تەنیا لە پێناو ئەوەی کەوا دەرەچەیەک بدۆزنەوە دووبارە هیوایەک بۆ خۆیان بگەڕێنەوە بۆیە ئەمە زۆر گرنگە بابەتی پێشکەشکردنی خزمەتگوزاری دەرونی بەو کەسانە تەبعەن ئەمەش ئەرکی ئەرکی دامودەزگایە، ئەرکی دامودەزگای دەوڵەتە، ئەرکی دامودەزگای ناحکومیشە بە هەمان شێوە، کەوا لەم بوارەیە بتوانن وزەی خۆیان سەرف بکەن و ئەم بوارەی کە تۆ ئاماژەی پێکەی لە هەرێمی کوردستاندا بوونی هەیە، واتە لە پاڵ ئەو قەیرانانەی کە هەیە، لە پاڵ ئەوەی کە هەمیشە باس دەکرێت مووچە نەها و مووچە دواکەوت، گرفتی سووتەمەنی، بەرزی بەنزین، ئەم بابەتانە، لە پاڵ ئەمەدا ئەم خزمەتگوزاری دەروونییە هەیە کە پێشکەش بە تاک بکرێ؟ بەداخەوە ناچارم بڵێم نەخێر چونکە بەڕاستی ئەو شێوازە ئیدارەدانی کەوا لە هەرێم هەیە زۆر سیر و عجیبە لە تعاملکردن لەگەڵ قەیرانەکانە ئێمە بینین لە هەفتەی ڕابردووە چەند خانەنیشینێک لە سڕی وەرگرتنی موچەکانیاندا گیانیان بەخشی و ژیانیان کۆتایی پێات لەبەر قەرەباڵغی و سەرما و سۆڵە و هەر هۆکارێکی تر بێ کە لە هەچ وڵاتێکی موسساتی بێ بۆ ئیدارەدانی هەر قەیرانێک پێویستە ژوورێکی بەڕێوەبردنی قەیرانەکان هەبێت و ئەم ژوورە پێویستی بە بە خزمەتگوزاری و کەسی و پسپۆڕی جیاواز جیاواز هەیە چونکە قەیران بە تەبیعەتی حاڵی خۆی. پێویستە لە چەند ئاستی جیاواز و لە چەندین لایەنی جیاوازیشەوە خزمەتگوزاری پێشکەش بکەیت تاوەکو لە قەیرانەکە دەرباز بیت کە ئەمە لە هەرێمی کوردستان نییە و ئەگەر بێینە سەرەوەی خزمەتگوزاری تەندروستی دەروونیش لەلایەنی حکوومەتی و ئەم خزمەتگوزاریە بەڕاستی گرفتی زۆری هەیە و تەرکیزی زۆری لەسەر نییە و بەشێکشی پەیوەندی بە ڕۆشنبیری خۆشمانەوە هەیە وەکو وەکو کۆمەڵ وەکو مرۆڤ وەکو کۆمەڵگاش کەوا زۆر مێژوویەکی دوور و درێژمان نییە لە لە تەعامولکردن و وەرگرتن و پێشکەشکردنی خزمەتگوزاری تەندروستی دەروونی، بۆیە کۆمەڵی ئاستەنگی زۆر لەبەردەم ئەم خزمەتگوزارییە هەیە، هەر بۆ شابینین لە کاتێکە کە قەیران ڕووەدا خەڵکان ڕوو لەوە ناکەن یارمەتی لە چارەسەرکارێکی دەروونی، پزیشکێکی دەروونی، ناوەندێکی پێشکەشکردنی خزمەتگوزاری دەروونیەکان وەربگرن و زیاتر ئەوەی کەوا شایعە کە ئەمەش بۆ خۆی مەترسیدارە چونکە ئەمە ئەگوازرێتەوە دوایی و وا لە ناو کۆمەڵانی خەڵکە باوە ئێمە خۆشە بووینە بە شەڕ بە جەنگ بە قەیران بە قەیرانی یەک لە دوایەک کە لە ڕاستیە ئەم خۆشەبوونە ڕەنگە لە زاهیرا وا دەرکەوێت کە شتێکی ئاساییە، بەڵام تۆ ئەگەر بێیت لە دەرەوە سەیرێکی ناو کۆمەڵگاکە بکەیت و سەیرێکی ڕەفتاری خەڵکەکان بکەیت و و تەعامولی ئێمە لەگەڵ یەکتریە شتێکی لە ڕاستیە زۆر نائاساییە و حاڵەتێکی دەگمەن و عەجیبە کە بەڵام هیچ هێز و هیچ لایەنێک هیچ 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 لایەنێک گرنگی بەوە نادا کەەوە چۆن بتوانین ئەم ئەم خۆشەبوونە بگۆڕین چونکە ئەم خۆشەبوونە کێشەکەی ئەوەیە حاڵەتی دەروونیەکان کێشیان لەوەیە کە ئەگوازرێنەوە ئێمە مناڵەکانمان چاودێریمانەکەن و ئەبینن ئێمە چۆن مامەڵاکەین و ئەمە بەبێ ئەوەی ویستی ئێمە بێت و بەبێ ئەوەی ویستی مناڵەکانیشمان بێت ئەم شێوازی مامەڵەکردنە ئەگوازرێتەوە کە لەژێر کاریگەری ئەم قەیرانانەیە هەیە چونکە بەشێک لەو کەسانەی بۆ نمونە چی ئەگوازرێتەوە تووڕەیی ئێمە بێهیوایی ئێمە، نەبوونی ویست و ئارەزووی ئێمە بۆ ئەنجامدانی کاری تازە، نەبوونی پاڵنەری پێویست لە ئەنجامدانی ئەرکەکانمان لەو کارانەی کە ئیستا هەمانە، نەبوونی توانای بیرکردنەوە بۆ داهێنان، هەموو ئەمانە بە شێوەیەکی ناڕاستەوخۆ لە ڕێگای مامەڵەکردنمان و لە ڕێگەی چاودێریکردنی مناڵەکان دووبارە دوازرێنەوە و ئەوانیش ئەبنەوە بە قوربانی و قوربانییەکی تر لە ڕێگای وەرگرتنی نیشانە دەروونیەکانی ئێمەوە. بەڵێ کەواتە کە تاکێک ئەکەوێتە ئەم ناجێگیری دەروونی و ئەم کاریگەریانەی قەیرانە ئەکاتە سەر دەروونی تاکەکە منەمێ بزانم تاکەکە خۆی چۆن ڕزگار بکات لەم ناجێگیری دەروونە چی بکات؟ بەڵێ تەبان وەکو وتمان با بە نمونە کەسێک وەربگرین کەوا تووشی حاڵەتێکی خەمۆچیە بێت ئەو کەسێک کە تووشی حاڵەتێکی خەمۆچیە بێ پێویستە چی بکات پێشەوەی بزانین پێویستە چی بکات ئەبێ کەسەکە بزانێت کە چی ئەگوزەرێ لە بارودۆخیەوە و بەدەست چیەوە ئەناڵێنێ بە شێوەیەکی گشتی لەسەر چوار ئاست ئەم کەسەی کە تووشی خەمۆکی بووە یاخود تووشی حاڵەتێکی دەروونی بووە ئەناڵێنێ. حاڵەتی یەکەم پەیوەندی بە هەست و سۆزەکانەوێتی کەوا هەستێکی خەمباری زیاتر بۆ دروست دەبێت، هەستکردن بە تووڕەیی و بێزاری، هەستکردن بە بێ هیوایی و و ئەو هەستەکانی تریش کە هەستی ناخۆشن بەردەوام. دووەم گرفتی بۆ دروست دەبێت لە خەوتن و لە خواردن و سێیەم گرفتی بۆ دروست دەبێت لە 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 بیرکردنەوەکانی و ڕەنگە زیاتر بیر لە ژیان ژیان نەکاتەوە بە قەدەر ئەوەی کەوا بیر لە مردن و کۆتایی هێنان بە ژیان بکاتەوە و هەروها لە ڕووی ڕفتاریشەوە و مامەڵەکردنەوە کەسێکە بێ خوڵقی ئەوەی نامێنێ ئا زۆر جارێمە لە ناو کۆمەڵانی لە خەڵک جۆمان لێ بێت ئەڵێ تااقەتی هیچم نییە خۆڵقم نییە قسەش بکەم جا ئەوە چییە بەلامەوە گرنگ نییە ئەم ئەمانە نیشانن کەوا گرفتێک هەیە جا بۆ دەرباز بوون لەمانە پێویستە لەسەر ئەم نیشانانە ئیش بکەین و ئەمانەش پێویستی بەکاری دەستە جەمعی هەیە یەک لە هەرە شتە گرنگەکان کە پەیوەندی بە شێوەیەک لە شێوەکان بە یەکێک لە پرسیارەکانی بەڕێزتەوە ئەویش پاڵپشتی کۆمەڵایەتیە ئەم پاڵپشتی کۆمەڵایەتیە لە کەسانی نزیک هاوڕێکان خێزان هاوپیشەکان ئەتوانرێ وەربگیرێت و ئەتوانرێ ڕێنوێنیش بکرێت کەوا ناوەند هەیە ئەتوانی تۆ خزمەتگوزاری لێ وەربگری لە ڕووی دەرونیەوە لە کەسانی پسپۆڕەوە و یەکێک لە حاڵەتەکانی تیژ ئەوەیە ئەم جۆرە بەرنامانەش لانی کەم تەنانەت پێڕاگەاندنی ئەوەی کە تۆ تاکە کەس نی لەم بار و دۆخای وت و تۆ تاکە کەس نیتەوە ئەم گرفتانت هەیە ئەمە بۆ خۆی یەکەمین هەنگاوە بۆی بتوانێت ئەو کەسە جۆرێک هەوڵێک بێت بۆی کەوا بتوانێت بیر لە خۆی بکاتەوە دەرباز بێ لی بەڵام بێگومان پێویستی بە هاوکاری پسپۆڕ هەیە لە بوارەکەیە و پێویستی بەوەیە کەسانی پسپۆڕ یارمەتی بدەن و هەندێک جاریش ئەم پرۆسەیە کاتی پێویستە و و و و و چالاکی و تەداخولاتی کلینیکی لەلایەن کەسانی پسپۆڕی دەروونیەوە پێویستە. بەڵێ. بە تەئکیدەوەیان. کەواتە ئەمانە کاریگەریان تا چەند لەسەر داهاتووی تاکێک دەبێت یاخود ئامانجەکانی بۆ منە ئەم لە پاڵ ئەمەیە ناجێگیری دەروونی تاک سایکۆلۆژیای تاک لەگەڵ ئەوەشدا سەرچاوەی سەرچاوێکی دارایی ناجێگیر ئەمانە تا چەند کاریگەری لەسەر داهاتووی تاکێک یاخود ئامانجەکانی ئەبێت بۆ منە ئەوێت بڵێم لە داهاتوو ئەم کارە ئەنجامەیەم یاخود ئەمێ پرۆژێکی تایبەت بە خۆم هەبێت هەم دەوروبەر ئەکەوێتە حدێکەوە ئەڵێن وا مەکە بۆ تۆ بە کەڵک نایە یاخود سەرچاوی دارایی هەموو کاتێک حەدی خۆی نییە ناجێگیرە ئەمانە کاریگەریان لەسەر هەم داهاتووی تاک هەم لەسەر دەروونی تاکەکەش دەبێت لە پاڵ ئەمانەدا وا دەکات تاکێ بگاتە ئەو حەدێک کە بیر لە داهاتووی خۆی بە هیچ جۆرێک نەکاتەوە. بەڵێ بێگومان وەک وتمان کاتێک کاتێکەوە نە توانای خڵقی ئەوەی نەبێ بەردەوام هەستێکی خەمناکی هەبێت و بەردەوام بیری لەوە بێتەوە خۆی بە دوور بگرێت لە کەسانی تر و بەردەوام لە هەوڵی ئەوەیە بێ خۆ بدزێتەوە لە ئەرکەکانی بێگومان ئەم کەسە لە ئێستاوە کاریگەرەکانی ڕوو دەرەکەوێت و بۆ داهاتوو وەک وتم گرفتی نەخۆشیە دەروونیەکان یاخود شڵەژانە دەروونیەکان لەوەیە کەوا ئەگەر بەبێ چارەسەر بمێنێتەوە لە زاهیرا هیچ شتێک وەکو کێشە دیار نییە چونکە کەسێکە دێت ئەڕوات ڕەنگە قسە بکات ڕەنگە پێی بڵێن خۆی کەسێکی کەمدووە ڕەنگە کۆمەڵە خوێندنەوەی ترمان بۆی هەبێت بەڵام لە لە ناخی کەسەکەیە و لە بیرکردنەوەی کەسەکەیە ئەلێرەیە ئەو گۆڕانکاریانە ڕوئەدا و ئەلێرەشا ئەبینین کەوا لە کۆتاییە کەسەکە ڕەنگە نەتوانێت چیتر بەردەوام بێت لە کارەکانی ڕەنگە نەتوانێت لەگەڵ لە ژیانی کۆمەڵایەتی خۆیان بەو شێوەی کە ئیستا هەیەتی بەردەوام بێت بۆ نمونە کەسەکە خێزاندار بێت ڕەنگە خێزانەکە لە بەریەک هەڵبوەشێتەوە ڕەنگە کەسەکە تووشی گرفتی گەورە گەورە بێت لەگەڵ کەس و کاریە لەگەڵ هاوڕێکانیان نەتوانێت چیتر پەرە بدات بە یاخود بەردەوامی بدا بە پەیوەندیە کۆمەڵایەتیەکانی و چەندە ئەم ڕەنگانە زیاتر سەرکەوتوو بێ ئەوەندە بارودۆخی کەسەکە خراپترە بێ کە بە نەتیجە لە کۆتایە لەوانەیە بە کۆتایی هێنان بە ژیانی خۆی کۆتایی پێ بێت کە ئەمەش لە دەستدانی گرنگترین سەروەتی یعنی ژیانە یاخود نیشتیمانیە کە کە ژیانی کەسەکانە چونکە ئێمە هەموو ئەم قساناکەین لە پێناو ئەوەی کەوا کەسەکان لە ئاستێکی باشی ئارامی و ئاسوودەیی دەروونیا بن بۆ چونکە گەر کەسێک لە بارودۆخێکی ئارامی و ئاسوودەی دەروونیا نەبێت توانای داهێنان و گونجان بە هەمان ڕادە نابێت وەرەوەی بە بەراورد لەگەڵ کەسێک کە لە حاڵەتێکی گونجانی دەروونی و ئاسوودەیەکی دەروونی گونجاو و مەقبولە بێت وە بە نەتیجەش کار و پرۆژەکان و تایبەتەکانی خۆشی بەرەو دواوە ڕۆن و لە خاڵێک لە خاڵەکانە ڕەنگە بکوژێنەوە بە تەواوەتی و جگە لەمە ئەمە کاریگەریەکەی تەنیا لەسەر ئاستی تاک ناوەستێ کە باسی ئەومان کرد کە پەیوەندی کۆمەڵایەتەکان تێکەچێت واتە زیادبوونی ڕێژەی توندوتیژی واتە زیادبوونی ڕێژەی لێکجیابوونەوە واتە زیادبوونی ململانێ و گرفت لە شوێنی کار واتە دوورکەوتنەوە لە کەسانی تر و هەموو ئەوانەی تری و ئەو دیاردانی تریشکەوە لە کۆمەڵگایە هەیە بە کورتی واتە ئێمە بێت تەرکیزمان لەسەر تاکەکان بێت و هەوڵمان لەوەیە بێت تاکەکان توانا لە ئاستێکی ئارامی و سەقامگیری و ئاسوودەی دەرونی وایە بن تاوەکو بتوانن کۆنتترۆڵی لایەنە کۆمەڵایەتی و پیشەیەکانی تریژانی خۆیان بکەن و بەردەمی خۆشیان ببینین بە مانایەکی تر واتە ئایندە ببینین. بەڵێ ئەمەوێت دوا ڕێنمایت لێ وەربگرم کاک چێنەر. ڕێنمایی بۆ کەسانی ئەگەر گرفتێکیان هەیە هیچ کات درەنگ نییە بۆی کە تۆ قسە بکەیت داوای یارمەتی بکەیت داوای هاوکاری بکەیت جا ئەم هاوکاریە گەلە دڵ کەسێکی نزیکی باوەڕپێکراوی خۆتیش هەیە حتا گەر چارەسەرکارێک یاخود سنتەرێک یاخود پزیشکێکی دەرونی بەردەست نەبوو بۆیە هیچ کات درەنگ نییە بۆی داوای هاوکاری بکەیت هیچ کات درەنگ نییە و دوودڵ مەبە لە باسکردنی ئەو کێشانە یاخود ئەو گرفتانی کە تۆ بە تەنیا خۆت پێوەی ئەناڵێنی بێەوەی کەسانی تر ئاگایان لێبێت و ئەمە هەنگاوی یەکەمی دەستپێکردنی چارەسەرکردن و کۆنتترۆلکردنی ئەو گرفتانەیە کەوا تۆی بەڕێز پێوەی ئەناڵێنی تکایە دوودڵ مەبە لەوانە دەنیا بیر لەوە بکەرەوە کەوا کەسی گونجاو و شوێنی گونجاو هەڵبژێری بۆی باسی لێ بکەی وتو بە تەنیا نیت تۆی بەڕێز تەنیا نیتەوە ئەم گرفتانەت هەیە و بەدەستیەوە ناڵێنی کۆمەڵانی خەڵکی کوردستان ئەم کۆمەڵگایی ئێمە. زۆرینەمان بەدەست ئەم گرفتانەوە ئەناڵێنین و بۆیە بەڵام ئەم گرفتانە دڵنیابە لەوەی ئەگەر لە شوێنی گونجاو و لەلایەن کەسی پسپۆڕ و گونجاوە بێ قابیلی چارەسەرکردنن و دووبارە قابیلی ئەوەیە کە تۆ ژیانت بگەڕێتەوە بۆ حاڵەتێکی سەقامگیری دەروونی باشتر و ژیانێکی ئاسوودەتر لە ڕووی دەروونیەوە بۆ بەڕێزت. بەڵێ زۆر سپاس بۆ کاک چێنەر سیروان چارەسەرکاری دەروونی سپاس بۆ تۆ.